ئەو کەرە باب عەبدە وەرەقەیان دامێ نادە ئێستا مشتری مێ ئەلێرە ئێستا عالیە. ئەمن مام یاسین موئەسەسە مەشهورم بە مریشکی ڕەسەنی کوردی ئەوەش مریشکەکانمە ئەوە باڕنەوانە هەرچێکە. بۆچی بە تۆ دەڵێن موئەسەسە؟ ئاخیر چشت ئەمن دەرم هینا هەبووە پێشی من بەس ئەوها نەبووە ئەمن ئەوهام لێ کردە تێدەگەی ئێستا هەیە مەتەڵەن تێکەریان کردیە لەگە بڕامەی بڕامە دەزانین چیە و مریشکە ئەمریکەکان ئەوانیان لەگەوان تێکەر کردیا وەزعەکەیان تێکدایە ئەوە جیندڕ شین کوردی پێ دەرێ زینجری شین کوردی بەس هەیە مەتەلەن ئەوها مۆتلێتە هەیە ئەوها سپی مۆتلێتە هەیە ئەوها مۆتلێتە شین تۆخش هەیە مۆتلێت هەیە بەنوام ئەشکاری هەیە ئێستا. کامەیان خواستی زۆری لەسەرە؟ بەخۆی ئەسلی زینجڕ شینە بەڵێ بەس ئەوانەش هەر لە زینجڕ شینینە ئەوە تەمەشاکە مۆتلێتە ئێستا ئەوە بە شین و سپیە دەبی گوپی ئەوها بی تەمەشای پەڕی پێکە تەوە بە من قەسیم کردیە چاوی لەبەرەوە چاوی نابینی تەمەشای دندوو چی دەبی ئەوها بی گردنیشی دەبی بگاتە عەردی تەمەشاکەەوە چیدانی دەخوا زانا گەردەنی پێشی دندووشی دەگاتە عەردی. تا من هەیتم دوو ملیۆنم دەدەنێ هەیتم سێ ملیۆن دێت ئەو کەرە باب عەبدە وەرەقەیان دامێ نادە ئێستا مشتەریم هەیە ئەلێرە ئێستا عالیە ئەوە باڕە. ئەی تۆ داوای چەندی لێ دەکەی؟ هەر نایفرۆشم نایفرۆشم.